هاتم کە هاتم بۆ گوندی جافران دیسان لێرە مامۆستا مەلا شێخ تایر هەبوو بە ڕەحمەت بێ خوا دەرەجەی عالی کا پیاوێکی مەرد پیاوێکی زۆر بەقیمەت پیاوێکی زۆر خزمەتگوزار قەدەری خوا ئەو کاتە ئەم جەڵدەیە نەبوو پێیان دەوت بای شەلەل بای شەلەل لێیدا کە بای شەلەل لێیدا ئیتر خەڵکە کەوتیان مامۆستا ئەگەر هەر چۆنێ بێ تۆ جومعەکانمان بۆ بکەی بۆی ئێمە فێرین چونکە ئەم گوندەی ئێمە بە بیرەوەری ئێمە جومعەی لێ نەبڕاوە مەردی خوا بۆ پیاوی چا بە هەر شێوە هەیە وتارەکانمان جومعەکانمان لە بۆ بکەی ساڵی 85. لە 85 ەوە وتارت دەست پێ کرد. بەڵێ الحمدللە جا عەرزی برای خۆم کەم بە مامۆستا کە ئەو بای شەلەلە لێی دا ئیتر تەبعەن بردیان بۆ لا دکتۆرەمانە ئیتر برا بچووکیشت زۆر بە یەکەم جارم تۆزێ قورسە خۆت دەزانی ئیتر دەستم کرد بە وتارەکە و وتم من وەکو قوتابیەکی مامۆستای شێخ تایر بە ڕەحمەت بێ چەند ساڵە ئاڵای ئیسلامی پیرۆز لا الە الا اللە محمد رسول اللە بە دەستی مامۆستاوە ئەشەکێتەوە بەڵام ئێستا قەدەرێکی ئیلاهی لێی داوە داوا لە پەروەردگارەکەم خوا شیفای بە ڕەحمەتی بۆ بنێرێ و زوو بە شوێنەکەی ئاش ئاشنا بێتەوە ئیتر فەزلی خوا بەزیا بێ مامۆستا زوو چاک بووەوە بەڵام مامۆستا مامۆستایەکی زۆر بەماک ئینشەڵڵا ئێس ئومێدم هەیە ڕۆحانیەتی پاکی ئێستا لەگەڵ مردووی هەموو لایەکمان لە بەهەشتدا بێ هاتەوە وتی ئەو مینبەرە بۆ خۆت ئیتر لێت ناسەنمەوە و وتارەکان بدە و خۆی لە دوامەوە دادەنیشت هەتا هەندێ لە ڕیشپیەکان بیرم دێ وتیان تۆ خۆت جومعە کە وتی نا با ئەو جومعە بکا و گەنجە و توانای باشترە و ئەمانە هەر هەڵەیەکیش کا بۆی ڕاست دەکەمەوە دوای پێی دەڵێم ئیتر سوپاس بۆ خوا لەو کاتەوە بەردەوام هەتا ئێستا. مامۆستا یەکەم وتار قورس بوو بۆت باسی چیت بۆ کردن کەس ڕەخنەی لێ گرتی؟ بە گیانم بڕوا بکە قاچم وەک شەقشەقە ئەلەرزی هەرچەندم ئەکرد زەبتی قاچم بۆ ناکرا سەمیم بەرکە چونکم زۆر قورسە تۆ و خەڵکە هەموو دەموچاوە سەیرت دەکا و تا ڕای لەسەر وەزعەکە زۆر بەلامەوە قورس و ناخۆش بوو بەڵام تر خوا یارمەتیان جومعەی یەکەم کرد دووەم کرد سێم هەتا وەکو قسەیەکی خۆش بۆ تۆ بۆ بیسەرانی جەڕۆ حاجیەک هەڵسا ئێستا وەفاتی کرد بە ڕەحمەت بێ ئەوان خەمی وان بوو جومعەکەم بۆ نەکرێ بەڵام وتی خەمتان نەبێ خەڵکی ناوخوا مەلا هوشیار بەقەر شەیتانێک ئەزانێ یعنی سبحان الله ئەو یعنی وەی زانی طبعا ئەو بە وەسف خەڵک کوردای خۆیان دەڵێ فلان کەس زیرەکە جا وای وای وتی خەمتان نەبێ یعنی جومعەکانمان بۆ دەکا جا وتم بێ قەزای تۆ منت کرد بە شەیتان وتی نا خۆ ڕۆڵە من خراپم نەوتووە یعنی ها زیرەکە جا مەقسەم الحمدلله ئیتر لە خوا بزرگە وەزعەکە ڕاهاتم و بەردەوام بووم لەسەر.